پێغەمبەری خوا علیە سڵات وسلام ئەفەرموێ ان اول الناس یقضی علیه یوم القیامە یەکەمین کەسێک کە لە ڕۆژی قیامەتا داوەری ئەکرێ ئەهێنرێتەوە پێشەوە رجل استشهد پیاوێکە شەهید بوو فأتي به فعرفه نعمته فعرفه ئەهێنرێتەوە پێشەوە خوای پەروەردگار نعمەتەکانی خۆی پێ ئەناسێنێ ئەیخاتەوە بیری ئیعترافەکا و هەموویان ئەناسێتەوە ئەزانێ بەڵێ خوای پەروەردگار ئەمانەت هەمووی بە من بەخشی بوو فقال ما عملت فيها چیت بەم نیعمەتانە کردبوو چیت بەم ئیمانە کردبوو کە دابوومیە بەم هیدایەت دانە بەم قورئان خوێندنە بەم عیلمە شەرعیە بەم کەسایەتیەت بەم ڕەوانبێژیە بەم قسەزانیە بەم دەرکەوتنە بەم پارە و سەروەت و سامانە بەم لەش و لارە ساغە لەم بارودۆخەیا کە ئیسلام ئەو هەموو معاناتەی هەیە لەژێر تین و فشاری کوفرایە چیت کرد تۆ بەم نیعمەتە؟ قال قاتلت فیک حتی استشهدت لە پێناوی تۆیا کوشتارم کرد جیهادم کرد هەتا ئەو کاتەی کە شەهید بووم. قال کذبت خوای گەورە پێی فەرموێ نا درۆت کرد. جا سەیری کەم خوای پەروەردگار بە عەبدێک زەلیل ڕسوا بێ دەسەڵات لە ڕۆژی قیامەتا لەو مەیدانەیا ڕووت و ڕەجاڵ وەستاوە خوای گەورە پێی فەرموێ درۆت کرد. ئەمە بە کێ؟ بە شەهیدێک کە هەموومان ئەیبینین ئاڵایەکی پێیە لەم ڕۆژە خەتەرەیە بەرامبەر تەیارەی دوژمن وەستاوەت تانک و ساروخ نایترسێنێ ئەم هەموو گولەی بۆ ئەچێ ئەم هەموو ئەلغامە لەژێر پێیایەتی ئەم داماوی و ڕەش و ڕووتی و فەقیریە بە چ معاناتێ خۆی گەیاندۆتە ساحەی جیهاد شەهیدیش بووە ئەحکامی شەهیدی لەسەر تەتبیق کراوە بەڵام خوای گەورە پێی ئەفەرمێ کەذبت درۆت کرد ولكنك قاتلت لأن يقال جريء بۆیە شەڕت دەکرد بۆی بڵێن بوێرە ئازایە فقد قیل ئەوە وترا چەند لەسەر ئەم شەهیدە وتیان ئازایە کورد هەمووی هەموو ئەوەی پێڵن ڕۆژهەڵاتی ناوەڕاست هەموو ئەوەی پێڵن جیهانی ئیسلامی هەرچی سەحافەی سەر ئەرز هەیە پێیان وتی وتیان جەریئە فقد قیل قیمەتەکەی چی بوو خۆ تۆ لە ئەو کوشت بکوژانەی تر مهمتر نی چ ئەوانەی لە پێناوی خوایە ڕۆیشتون چ ئەوانەی لە پێناوی کوفرا ڕۆیشتون خۆ تۆ بەقەدەر ناپلیۆن بۆناپارت باس نەکرا بەقەدەر هێتلەریش باسن نەکرا بەقەدەر بن لادنیش ڕەحمەتی خوای لێ باسن نەکرا بەقەدەر سەحابەیە کە لە پێناوی خوایە ڕۆیشت و باسن نەکرا باش فقط قیل ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار پاشان خوای پەروەردگار فەرمانەکە لەسەر ڕووی ڕایەکێشن بەرەو ئاگری دۆزەخ تا فڕێ دەنە نای سەیرەکەن عەزیزانی من ئەمە لە دنیاە ژیانی خۆی دۆڕاندووە ژیانی خۆی لەبەر خاتری خوای گەورە ظاهرا لەدەستدا جوانی خۆی ماڵی خۆی سەروەت و سامانی خۆی ماڵ و مناڵی خۆی هەموو بەجێ هێشت هەموو ئەحبابێکی خۆی بەجێ هێشت بەڵام نیەتەکەی بۆ خوای گەورە نەبوو چ ئیشێکیشی کردووە ذروة سنام الإسلام لوتکەی هەرە بەرزی ئیسلامەتەکەی ئەنجام داوە کە جیهادکردنە لە پێناوی خوای گەورە بەڵام نەتیجەکەشی ئەوەیە کە ئاوە فڕێدراوەتە ئاگری دۆزەخەوە خوا لامان.